هەندێک وەرزش هەیە مەشقەکانیان ئەبەنە شوێنە سەختەکان و شوێنە قورسەکان و مەشقی قورستیا ئەنجامەدەن وەکو مەشقی شاولینی ئەم قوتابخانەیە کە لە کەشێکی سارد و بەفراوی و قوڕاییدا مەشقێکی قورس ئەنجامەدەن. قوتابخانەی شاولینی پاوەر ئان فلای ئەم مەشقە قورسیان ئەنجامداوە. یاریزان و ڕاهێنەرێکی شاولین بەردەوامن لە ڕاهێنانکردن لە ناو بەفردا مەشقی چڕ و تااقەت بڕووکێنی بەشێک لە یاریزانانی قوتابخانەی پاوەر ئان فلای لە ناو کەش و هەوایەکی تەواو جیاواز و شەختە و سەهۆڵینی ناو بەفر. ئەمەش ئەوە دەگەێنێ ڕاهێنانکردن لە ناو بەفردا چەند ئیلهام بەخشە و گرنگ نییە کەش و هەوا چۆنە. هەموو کات خۆیان دەڵێن دەتوانین چێژ لە مەشقە بەهێزەکانی شاولین کۆنفۆ وەربگرین.